لە تەوەری کۆتاییماندا باس لە هێزی بڕیاردان ئەکەین. ئێمە هەندێک جار کاتێک کە وەسفی کەسێک ئەکەین پێی ئەڵێین کەسێکی خاوەن بڕیارە. کاتێک کە کەسێکی خاوەن بڕیارە ئەکرێت بڵێین لە هەموو دۆخەکاندا ئەتوانێت بڕیار بات، بەڵام ئەشێ هەنێ جار ئەو بڕیارەی کە ئێمە ئەیەین لەسەر ژیانی خۆمانە یان لەسەر هەرچ بابەتێکە لەوانەیە بڕیارەکەمان بڕیارێکی هەڵە بێت، هەندێ جار ئەو دۆخە وای لێکردووین، دۆخێکە لەوەی کە توڕەی کردووین یاخود دۆخێکە لەوەی کە زۆر دڵمان خۆشە بڕیارمان تیایاوە. بەڵام ئەکرێ بڵێین بزانین ئەو بڕیارەی کە ئێمە یاومانە بڕیارێکی دروست بووە یاخود بڕیارێکی نادروست بووە، بڕیارێک بووە لەوەی کە دوایی زیان بە ژیانم بگەیەنێت. ئێمە ئەمڕۆ زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان وەرەگرین بە میوانداری زۆر بەڕێز کاک بەڵێن هەورامی وەکو دەروونناس. سڵاوت لێ بێت و بەخێر بێیت کاک بەڵێن. بەیانی باش کاک بەڵێن، بەخێر بێیت. سپاس بۆ. با سەرەتا لە پێناسەیەک بۆ هێزی بڕیاردان دەست پێ بکەین. هێزی بڕیاردان بریتیە لە بابەتێک کە مرۆڤ بتوانێت لە هەر قۆناغێک لە قۆناغەکانی ژیانا کە دوو choice یان زیاترێتە بەردەستی هەڵبژاردنێ بکات لە بەینی ئەمانەیا بە شێوەیەک کە دەرەنجامەکەی لێ دیار بێت، بە شێوەیەک کە دەرەنجامەکەی ببینێ. ئەگەر نا و بە ناڕوونی بڕیاری یا وەکو ئەوەی فەرمووتان دوایی ئەبێ بڕیاری ئەوە بەین ئێمە ئایا دروست بە یا نادروست بە بڕیارەکەی، ئایا ئەنجامەکەی بە دڵی ئەمە بێ یان بە دڵی ئەم نابێ. باشە ئێمە مرۆڤەکان هەر لە سەرەتای ژیانمانەوە بە پێی سروشتی خۆمان لەگەڵ گەشەکردنمانا بە پێی قۆناغەکان لە بڕیارێکی مڵاناڵانەوە بێ کە یەین لەسەرەوەی یارییەک بۆ خۆمان یاری پێ بکەین بڕیارم ماوە ئەم یاریە بکەم هەتا گاتە بڕیاری زۆر زۆر گەورەتر ئەمە چۆن لەگەڵ سروشتی خۆمانا گەورە بێ ئایا ژینگە و خێزان کاریگەریان هەیە لەسەرەوەی کە کەسێکی تەندروست لە پێ بگەیەنن کە هێزی بڕیاردانی تیا بێت؟ بە دڵنیایەوە یەکێ لەو خاڵانەی کە زۆر جێی باسە لە کۆمەڵگەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بە گشتی لە مناڵیەوە بڕیارمان لا نییە بۆ شتە بچوکەکانی ژیانی خۆمان ئەگەر وردتری کەینەوە لەناو کۆمەڵگەی کوردی خۆمانا لەناو هەنێ چین و توێژی کۆمەڵگایە بە تایبەتر. بۆچی لامان نییە کاک بەڵێن؟ پەروەردەکەمان وایە، کلتورەکەمان وایە، بڕیاری لا نییە، یانی مناڵێک ئەیەوێ قسەیە بکا، مناڵ ئەیەوێ خۆی شتێ جایە، تۆ قسە مەکە جا تۆ مناڵی، تۆ جای پێویست ناکا تەداخولی هەنێ بابەت کەی، لە کاتێکا ئەم شتە بڕیاری ژیانی ئەوە. باشە چەند ساڵێکە خوێندنیش وای لێ هاتووە کە بۆتە هەڵبژاردنی خۆی ئەچێتە فڵان بەش یا ئەچێ بۆ ئەو شوێنی تر یان ئەوە هەڵەبژێرێ، ئەوسا هەمووی هەر دایک و باوک و هەر خێزان و کلتور و کۆمەڵگا دیاری ئەکرد. زۆر جار نەک هەر دایک و باوک، کۆمەڵگا بۆی دیارییەکا، برادەر و کەسەکانی دەوروبەری، ئەوانیش نەک لەبەرئەوەی خۆیان خاوەن بڕیارن، لەبەرئەوەی هەر ڕەخنە ئەگرن، هەر بۆڵە بۆڵەکەن، لەسەر ڕەخنەکانی ئەمان، سەر بۆڵە بۆڵەکانی ئەمان بڕیاری ئەو دروست ئەکەن و ئەگەر بڕیارێکی یا ئەمەنەی ڕەخنە لێ ئەگیرێتەوە دیسان وای لێ کە گومانی لە بڕیارەکەی بۆ دروست بێت، نائاسوودەیی دروست بێت دەروونیا، بۆیە هێزی بڕیاردانی، توانای بڕیاردانی لاواز ئەبێت. سەرەتاوە کە تاکێکە بەم شێوەیە پەروەردە کرد لە گەورەیە توانای بڕیاردانی زۆر لاوازترە چونکە دیسان ئەو مێژووەی کە هەیەتی ئەو ڕابردووی کە هەیەتی ڕۆژێ ڕۆژان بڕیارێکی شتێکی مناڵانێک کردووە جلوبەرگێکی بە شێوەی لەبەر کردووە ئەمەنەی ڕەخنە لێ گیراوە هەتا کە دیقەت بێن بگەڕێینەوە بۆ سەرەتای تەمەنی 3-4 ساڵی کە مناڵێک هەڵەسێتە سەر پێ و ئەتوانێ ئەوێ بڕوا نەعلەکان تاکەوتاک لە پێیەکە. ئێمە یەکسەر خۆمان لێ توڕە ئەکەین ئەوە چیە و نەعلانەت بۆ لە پێ کرد ئەبوایە نەعلەکەت بەم شێوە بیرەکاتەوە یانی من نەمتوانی لەمەشا بڕیار بەم ئەیتر لەمەوە دەست پێ ئەکا هەتا بڕیارە گەورەکان ئێ قەیچەکە نەعلەکە تاکۆتا خۆ ئیشەکەی خۆی هەر کرد پەرداخێ قاپێکە ئەو بە عەکسەوە دایەنێ زۆر جا خۆی چێت سەر مێزەکە دانیشە و ئێوی لا نامخوا ئەو پێی وایە ئەم شتە دروستە با بیکات با تاقی کاتەوە بەڵام نا ئێمە وەکو دایک و باوک تۆ لە قانون لات داوە سفرە بۆ ئەو دیاریکراوە شتی لەسەر بێ، مێز بۆ ئەو دیاریکراوە ئەمەی لەسەر بێ. شتەکان هەمووی بە شێوەی سیستماتیک ئێمە خۆمان دامان ڕشتووە بەو شێوە کلتوری کە بۆمان هاتوو، نەک ئەوەی خۆ ئێمەش بڕیاری خۆمان بێ، بەو شێوە کلتوری کە بۆمان هاتووە. لە ئەنجاما مناڵەکە ئەکەینە قوربانی، نەوە بە نەوە ئەبێتە قوربانی ئەو بڕیار یانی نائاسوودەیی دەروونی ئێمە کە ناتوانین بڕیار بەین. زۆر باشە. ئەکرێ بڵێین هەندێ جار بڕیاردان وامان لێکا لەوەی کە لە کەسایەتیەکی لاوازیشەوە دەربازمان بکات. لەبەرئەوەی هەندێ جار هەیە ئێمە بارودۆخێکی ژیانی خۆمان هەیە لە سەرەتادا ئێمە هەمیشە ئەڵێن ڕاوەرگرتن لە کەسانی دەوروبەریش لەبەرئەوەی ئەوانیش ئەزمونێکیان هەبووە لەم ژیانەیا زۆر زۆر گرنگە بەڵام لە سەرەتادا من بڕیارەکەی خۆم بەم لەبەرئەوەی من خۆم لە ژیانی خۆمان من ئەزانم چی بۆ من باشە لە دوای بڕیاردانەکەی خۆم بێم ڕای کەسانی تریش وەربگرم پێشنیارەکانی ئەوانیش بە هەند وەربگرم. بە تەئکید خۆی ئەگەر بگەڕێیتەوە بۆ سەرچاوەی سەرەکی بڕیاردان ئەو کەسە خۆی ئەگەر کەسایەتیەکی بەهێزی هەبێت توانای بڕیاردانی باشترە. و ئەگەر کەسایەتی لاواز بوو تواناکەی کەمە بێتەوە بەرامبەر بەوەی کە ناتوانێت بەرپرسایەتی هەڵگرێت چونکە بڕیارەکە خۆی ئاسانە من ئەمەوێ ئێستا هەڵسم بچم بۆ هەولێر و لەوێ خانووێ بکڕم خۆی بڕیارەکە وەکو بڕیار ئاسانە بەڵام ڕەفتارەکەی قورسە کردارەکە قورسە و کردارەکەم کرد ئایا بەر لۆمەی خەڵکەکەوم ئایا خەڵک گاڵتەم پێ ئەکات ئایا خەڵک دوای ڕەخنەم لێگرێ دایک و باوک خزم و کەسوکار ئەو کەسانی دەوروبەر ئایا من نائاسوودەییم بۆ دروستە بێ ئاسوودەیی؟ ئەگەر لە ئەنجامی ئەم بڕیارە شتێکی ئاسوودەم بەدەست هێنا ئەڵێم بڕیارەکەم ڕاست بوو تەواو. وردە وردە کەواتە بێت چی بکەین؟ مناڵەکە بگەڕینەوە بگەڕینەوە بۆ سەرەتا لە مناڵیەوە بڕیاری بەرێ و دوای ئەوەی کە شتەکەی بوو دەی دەستە خۆش بێ. ئەگەر ڕاست شتەکەی دروستە ناڵێن ڕاستە یان نا ئەگەر دروستە چونکە وەکو بەڕێزت فەرمووتان بڕیاری دروست و نادروست هەیە ڕاست و ناڕاست من پێم ڕاستە بەڵام ئایا بە پێوەرە کلتوریەکان بە پێوەری دین بە پێوەری لۆجیک ئەم شتە دروستە یان نا باشە مناڵ با بڕیار بات شتەکەی ڕاستە یان نا قەیچەکە خۆی پێی ڕاستە بەس دروست بێ شتێ نەکا لە جیاواز بێ لە شتی کۆمەڵایەتی جیاواز بێ لە بابەتی دینی زۆر بەس باشە. ئەوە نەترازێن. کەواتە ئەم بابەتە پەیوەستە بە هەموو تاکەکانمانەوە. با ئێمە لەگەڵ ئەم گفتوگۆیەمانا ڕاو بۆچوونی هاوڵاتیانیش وەربگرین کە ڕاپرسیەکمان ئامادەیە، بزانین ئەوان لەسەر هێزی بڕیاردان بۆچوونیان چییە. فەرموون. تا چەند کەسێکی توانای بڕیاردانە هەیە لە ژیانا؟ بۆ هیچ شتێک بە بێ بیرکردنەوە بڕیار نادەم بۆ هیچ شتێک هەتاوەکو دوسێ جار بیری لێ نەکەمەوە بە باشی بیری لێ نەکەمەوە و هەڵسەنگاندنی بۆ نەکەم بڕیاری لەسەر نادەم بەڵام خۆم بڕیاری لەسەرێم دواجار یانی بڕیار بڕیاری خۆمە ڕاوێژ بە خەڵکەکەم ڕەئی چواردەورم وەرەگرم بە تایبەتی کەسێک گەر ئەزموونی هەبێ لەو ئیشەیە. یان لە تەمەنا لە من گەورەترا بێ بۆ ئەزموونەیا تێپەڕی بێت ڕەئی وەرەگرم بەڵام دواجار هەر ڕەئی خۆم بڕیار لەسەر شتەکەم ئەیەم. توانای بڕیاردانم زۆر باشە بۆ ژیانی خۆم هەمیشە بڕیارەکان بە سادەی وەرەگرم و زووش بڕیار ئەیەم لەسەر شتەکان کە ئەمەوێت بیکەم. من یەکێکم لەوانەی کەوا دایمەن داکۆکیم لەوە سەر ئەوە کردووە کە وتومە ساحێب بڕیاری خۆت بە باجەکەشی ئەگە هەڵە ڕاست بوو ئەوە دەستخۆشی خۆ لە خۆت ئەکەی و لۆمەی هیچ کەسێک ناکەی بڵێی فڵان تۆ توشی ئەو کێشەی کردوم یان ڕەئی تۆم وەرگرت بۆ پێمن نەوت ئەگەر خۆ بڕیاری خۆ بدەی بە تایبەت لە شتە گرنگەکانە کە پەیوەندی بە ژیانتەوە هەبێ ئەو کاتە خۆتش چۆن بڕیارەکەت داوە باجەکەشی ئەو کاتە بە دڵێکی فراوانیش وەرەگریت و لەوانەیە بڵێم ئازارەکەشی کەمتر کە بڵێی کە خۆم بڕیارەکەم داوە خۆشم باجەکەیم داوەتەوە. من یەکێکم لەو کەسانەی بەڕاستی تۆزێ خۆپەرستیم تایە چونکە ئەمەوێ کەس نەیەتە ژیانمانەوە لەگەڵ ئەوەشا ڕاوێژ ئەکەم بەڵام ڕاوێژکردنەکە کە ئەکەم بە مانای ئەوە نییە بڕیارەکە بەمە دەست کەسی بەرامبەرم ڕاوێژکردنەکە تەنها بۆ کۆکردنەوەی زانیاریە بۆ ڕێنوێنیکردنە تەنها ئەوەنە ئەکەم دوای ئەوە خۆم بڕیاری کۆتایی. وا هەست دەکەم کەسێکی زۆر ئاکتیفم توانای بڕیاری خۆم و عایلەی خۆمم هەیە. کە تۆ متمانەت بە خۆت بێ ئەتوانی بڕیار بەی. متمانە بوون بە خۆت واتە سەرکەوتن لە ژیان. کە تۆ سەرکەوتنی هێنا کەواتە تۆ خاوەن قەراری خۆتی بۆیە سەرکەوتن هێنی. لەوەیە زۆر جار کە خاوەن بڕیاری خۆت ئەبی هەنێ جار ئیحتیمالە زەرەر بکەی. چونکە تۆ پرست بە دەوروبەرت نەکردووە. بەڵام هەر وا باشترە بۆ ژیانی خۆت خۆت خاوەن بڕیار بیت پرس بە دەوروبەر نەکەیت من بە ڕەئی خۆم وا با باشتر ئەزانم. هەموو بڕیارەکانم سەبارەت بە خۆم هەتا چەندێک بتوانم ئەو شتەی کە ئەمەوێ قسەی لەسەر کەم یان بیکەم ئەگەر بتوانم خۆم بڕیارێم ئەگەر بزانم ناتوانم بڕیاری لەسەر بەم ئەوە ڕاوێژ بە کەسێکەم کە بتوانێ هاوکاریم بکا و بۆی بتوانم ڕا شتەکەم بکەم هەر شتێک بێ لە ژیانما. لە هەموو حاڵەتێکا ڕاوێژ کردن زۆر جوانە ئەمە زەعیفی و هینی ئەو شەخسە دەرناخا. نەخێر متمانە بە خۆت بووتە بە بەرامبەرەکەشتە وەی بزانە کە ئەو شتە ئیحتیمالە ئەو مەوزوعە بۆ هەردوولا ئیسفادەی هەبێ. لە تەمەنێکی زۆر زۆر گەورەییدا بڕیارم دابوو کۆلیژ تەواو کەم زۆر زۆر هەوڵمەدا زۆر کەس ئەستێوێگت ناکرێت تۆ پێت ناکرێ من نا ئەیکەم دە باوەڕیت بێ لە کاتێکا من کۆلیژم تەواو کرد زۆر زۆر ژیانی من زۆر ناخۆش بوو هەر هەوڵشم دا ئاخریشی بە دەرەجەیەکی ئیمتیاز کۆلیژەکەم تەواو کرد. هەنێ جار هەیە کە بڕیارێک ئەیەی ناچاری کە بڕیارێکی سەریع بەی لەبەر ئەوەی لە هەنێ کاتا وا زەرورە لەوە ئەچێ زەرەرم کردبێ یانی لەو کاتەیا نەمکردوە بەڵام بە مروری زەمەن کە ئەو بڕیارە سەریعەم ماوە کردوومە بەڵام هەنێ جاریش هەیە کە بیری لێ ئەکەمەوە بەو کاتە باش بۆ ئەو بڕیارەم ماوە ڕاستە زەرەرێکم کردوە بەڵام هەر باش بوو ئیستفادەی خۆی هەبووە. هەرچی شتێک کە بە خێرایی بڕیارم لەسەرا بێت زۆر جار لێی پەشیمان بووم بۆیە ئێستا یانی وام لێ هاتووە هەتاوەکو بە جوانی بیری لێ نەکەمەوە بڕیار نادەم لەسەر هیچ شتێک. بۆچی گرنگە خۆمان بڕیار لەسەر ژیانی خۆمان بەین وەک لەوەی ڕاوێژ بە کەسانی چواردەور بکەین؟ پێویستە ئینسان لەوە تێبگا بۆ خۆی بژی ژیان. من بۆ تۆ نەژیم تۆ بۆ من نەژی. ڕاستە ئێمە هەموومان لێک لە کۆمەڵگایەکا بە یەکەوە ئەژین پێویستمان بە هاوکاری هەیە پێویستمان هەیە بەڵام بڕیاری خۆت ژیان یەکجارە دووبارە نابێتەوە لەبەرەوە پێویستە بەوەیە کە بڕیاری ژیانی خۆت خۆت بیت خۆ دەزانی چی باشە بۆ چۆن مەتعە لە ژیان ئەبینیت ئێمە بۆیە ئەژین پێش هەموو شتێک مەتعە ببینین دوای ئەوە سوودێکمان هەبێ بۆ کۆمەڵگا. دەستخۆشی بۆ هاوکارمان فەرزە و بۆ تەواوی هاوکاران بۆ ئامادەکردنی ئەم ڕاپرسیە. کاک بەڵێن، وەکو یەکێک گوێمان لێ بوو لە هاوڵاتیانیش، یەکێ لەو خاتوونانە ئاماژەی بەوە کرد، وتی من لە تەمەنێکی زۆر گەورەیا بڕیارم ما کۆلێژ تەواو بکەم. کەواتە ئەتوانین بڵێین ئەمەیە هێزی بڕیاردان، هەرچەندە چواردەورەکەی لۆی کە پێیان وابووە تازە بەم تەمەنە کۆلێژت بۆ چییە و و ناتوانی تەواوی بکەیت، بەڵام هێزی بڕیاردانەکەی خۆی ئەوەنە بەهێز بووە بڕیاری داوە و کۆلێژەکەشی تەواو کردووە. بە دڵنیاییەوە وەکو کاکە فەرمووی ژیان یەک جارە. و ئەزموونی خۆتە و تەجروبەی خۆتە و تاقی کەرەوە. ئەوەی ئەڕوا تەمەنی تۆیە، ئەوەی ئەڕوا وزەی تۆیە، کەواتە بەڵام هێزی بڕیاردانەکە گەڕێتەوە بۆ ئەوەی ئایا ئەو کەسە ئامادەیە باجەکەی قبوڵ کات و دەرەنجامەکەی هەرچیەک بێ ئەڵێ قبوڵمە، زۆر کەسمان هەیە لە ژیانا بڕیارەکە ئەیا بەڵام دوای ئەڵێ ئەگەر وانەبوو دەی من دوای گاڵتەم پێ ئەکەن یا ئەگەڕێتەوە پاشەکشە ئەکاتەوە ئەنجا پرس بە خەڵک ئەکا و ڕاوێژکردن بە خەڵک بە واتای زانیاری وەرگرتن یان بە واتای بڕیار لێوەرگرتن فەرقی هەیە. ئەگەر تۆ ڕاوێژ بە خەڵکی بزانی خەڵک چی پێ باش تۆش بڕۆی ئەوە بکەی دەی مەرج نییە ڕای خەڵک و زانیاری ئەو پێ باشەی ئەو بۆ من و تۆ گونجاو بێت. زۆر جار لەوانەیە ڕێڕەوەکەشت لێ لابات بە دڵنیاییەوە. بە ڕێگایەکی هەڵەدا بەرێ. بە دڵنیاییەوە. با باسێکی جۆری کەسێتیەکان بکەین لە بڕیاردانا. زۆر کەسمان هەیە توانی بیکەین بە چەند بە چەند کەسایەتیەکەوە. توانای بڕیاردانی هەر نییە، هەر نییەتی. یانی ئەگەر بیەوێ شتێکی زۆر زۆر ئاسانیش بێتە بەردەمی ناتوانێ بڕیاری لەسەر با. کەسانی کەشمان هەیە بە بڕیاری چواردەوری. ئەو کارانە ئەنجامەیە کە ئیکات. کەسێکیشمان هەیە ئەو هێزەی کە لەناو خۆیەتی پشتی بڕیارەکەی ئەخوێنێتەوە ئنجا بڕیاری لێیە و ئاسوودەشە. چۆن ئەم کەسایەتیانە جیا بکەینەوە و چۆن بتوانین ئەو هێزە بۆ خۆمان بگەڕێنینەوە چونکە زۆر جار ئەوانەی کە بڕیارت بۆیەن تۆ خەنە ناو ئەو بازنەیەوە وەختێک ئەزانی لەو بڕیارەش دەرچووە. خۆی ئوستاز ڕاستت بوێ دابەشکاری کەسایەتی پێمان ئەڵێ کەسایەتی ئەلفا و بێتا و گاما و ثێتا و تا هاکەزا هەیە. زۆرە جۆری کەسایەتیەکان زۆرە تێستیش هەیە توانی تێستی خۆت کەی بزانی تا چەند تۆ توانای بڕیاردانت هەیە کەسایەتی ئەلفامان هەیە و سوپەر ئەلفامان هەیە کە ئیترەوە ئەو کەسە کاریزمیەکان کە بڕیار بۆ نەتەوەیەکەیە بڕیار بۆ گەلێکەیە و دایم ئەو کەسانە لە هەر شوێنێکا بن پێشەنگن خەڵک شوێنکەوتەیان هەیە قسەی کاریگەری هەیە تو نازانی بۆ هەر هەمان قسە من و تۆیەکین ئەوەی کە ئەو خەڵک بە قسەیەکە و دوایەکەی من و تۆیەکین کە بە قسەمان ناکات کەسایەتەکان جیاوازن و کۆمەڵە کەسایەتێکمان هەیە لە ثێتا و لە گاما لە کەسایەتیان لاوازە لاواز بۆ واتایە نا کە کەسێکی هیچ توانایەکی نییە کەس بەڵام توانای بڕیاردان و توانای بەرپرسایەتەکەی کەمترە لەوانی تر ڕێژەکەی کەمترە ئەبێ بڕیار لە کەسایەتی ئەلفا وەرگرێ ئەمە شتێکی نۆرماڵە و زۆر کەسمان هەیە لە کۆمەڵگا وایە ئەگەر هەمومان ئەلفا بووینایە دەی کەس نابوو بە مۆزەف کەس نابوو بە کەسایەتێک کە کارمەند بێ لە شوێنێکە زۆربەی کەسەکان ئەسڵەن لە بێتا و لە خوارەوەن کەم کەسمانێ ئەلفا بێ و ئەو کەسانی کە بێتان توانێ بڕیار بۆ خۆی بە بەڵام ناتوانێ بڕیار بۆ خەڵک بە و کەسانی سێتا و گاما کەسایەتی سێتا و گاما ناتوانێ بڕیار بۆ خۆی بە کەواتە باشترین بڕیار لە ژیانیا کە بیە ئەوەیە کەسێ بدۆزێتەوە کە بڕیاری دروستی بۆ بات کەسی دڵسۆزی بۆیە لە زۆر شوێنە ئێستا بابەتی ڕاوێژکاری دروست بووە لە زۆربەی بوارەکانی ژیانا. خانووێکە کڕی، سەیارەیەکە کڕیت، بۆ بابەتی تەندروستی، بۆ بابەتی ئیش و کار، بۆ بابەتی سۆشیال میدیایەکی بەسیتە تۆ ڕاوێژکاری ئەکەیت. بۆچی؟ لەبەرئەوەی ناتوانی بڕیاری دروست بەی. لەبەرئەوەی لەو بابەتەیا ئەو کەسە تەواو ئەلفایە و چۆتە پێشەوە و پێگەشتووە. و ئێمەش ئەو هۆشیاریەمان بەدەست هێناوە کە لەو بابەتەیا ناتوانین بڕیاری دروست بەین. بەڵام لە ژیانی ڕۆژانەمانا لە زۆر شتی ترا ئەوە قبوڵ ناکەین بۆیە بڕیاری هەڵاین بۆیە دوایی ئازارەکەی وامان لێکا کە لە هەموو بڕیارێ بکشێینەوە. زۆر باشە من وەکو کۆتا پرسیارم ئێمە هەموومان ئەکەوینە بارودۆخێکەوە هەندێ جار ئەگەر کاردانەوەی دەوروبەرمان بێت وامان لێکا لە کاتێکی کە توڕە ئەبین یاخود کە فشارێکمان لەسەر هەیە بڕیارێین بە پێچەوانەکەشیەوە هەندێ جار هەیە لەوەی کە دڵمان خۆشە هەستەکەین هەموو شتێک بۆ ئێمە باشە بڕیارێین ئەکرێ هەندێ جار ئەو بڕیارانەی کە ئێمە لە کاتی زۆر زۆر توڕەیا بڕیارێین و لە کاتی زۆر زۆر دڵخۆشیا بڕیارێین لە دواییا ئەنجامەکەی زۆر زۆر باش نەبێت چونکە بەبێ بیرکردنەوە ئەو بڕیارەمان نابێت لەو کاتەیا. ناتوانانی بڵێ بێ بیرکردنەوە چکە مرۆڤ بەبێ بیرکردنەوە ئیش ناکات هەڵچوونەکانیش هەر بەشێکە لە بیرکردنەوە. خۆی ئەم بابەتەمان هەیە ئەمە تیۆریای فرۆیدە کە باسی ئەکات ئەڵێ ئێمە کەسایەتی مرۆڤ سێ بەشە بەشە بچووکە بچووکەکەی ناوە ئەو بابەتی هەست و سۆزانەیە بەشی ناوەڕاست ئەم کەسایەتی ناوەڕاستیان لایەنە جەستەیە فیزیکیەکەیە بەشە گەورەکە عەقڵ و لۆجیک و یاسا و قانون و کلتور و پەروەردەیە. ئەگەر بێت و توانیبێتمان هاوسەنگیەک لە بەینی گەورە گەورەکە و بچوکەکە دروست کەین بڕیاری ڕاست دەین. باشە؟ بەڵام ئەگەر بمانەوێت ئەم دوانە ئەبێ ئەم دوانە ڕێخەین. چۆن یانی؟ من پێشتر تەجروبەم هەیە ئەزانم کە توڕە ئەبم بابەتێک بێتە پێشەوە بڕیارێم. کەواتە پێش ئەوە ئەبێ عەقڵ و مەنتیق و لۆجیکم بیرکاتەوە بڕیار یانی ئەو کاتە بڕیار ئامادەکەم بۆ کاتی توڕەیەکانم. بۆ کاتی هەڵچوونەکانم، بۆ کاتی خۆشییەکانم و ئەو کاتە بیر لە دەرەنجامەکەی بکەمەوە و ئەو کاتەی دواتر کە ئەم تووڕە بوو و هەڵچوون و هۆرمۆناتێکی ڕشت ئەم بڕیاری حازری لایە. بەڵام شتێکمان نییە بە ناوی ئەوەی ئەم بڕیارە ئەمەیان وەستاوە و ئیش ناکا، نا شتێکی وامان نییە. لێرەوە ئیعاز دەرەچێ. بۆیە ئەگەر بتەوێ کەسێکی دەروون دروست بی، کەسێکی هاوسەنگ بی، ئەبێ پێش ئەوەی کە ڕووداوەکان بێتە پێش تۆ خوێندنەوەت بۆی هەبێ. کەسێکی لۆجیکی بی، کەسێک نەبی تەنها لەسەر جەو لەسەر میزاج و لەسەر هەستەکانە بڕیار بەی پێش ئەوەی حادیسەکە بێتە پێشەوە پێش من ئەزانم من سایەقیەکەم شۆفێرێکم سەر جادەم من سایەق تەکسیم ڕۆژانە زۆربەی کات ڕووبەڕووی هۆرن لێدان و کێشە و مەشاکیل و تووڕەبوون ئەبمەوە ئەگەر پێش ئەو خوێندنەوەم بابەتەکان نەبێ ئامادەکاریم بۆی نەبێ نەزانم کە ئەو کەسە ئەگەری لێم تووڕە بێ یان ئەگەری تووڕەم کات تووشی کێشا بم تووشی حادیسا بم تووشی دەمەقاڵێ بم بۆیە بێ خوێندنەوەمان بۆی هەبێ. کاک بەڵێن تا چەند گرنگە ئەزموون کاریگەری هەبێ لەسەر هێزی بڕیاردان؟ یانی بۆ نموونە تۆ لە خۆشی و ناخۆشییا ئەزموونت کردووە لە هەموو بوارەکانی ژیانا و لە کارێکا ئەزموونێکی باشت هەیە ئەتوانی یەکسەر ڕاستەخۆ بڕیار بەی وەک لەوەی کەسێک ئەزموونێکی کەمی هەبێ ئەمە تا چەند وا لە تۆ کا کە تۆ متمانەت بە خۆت هەبێ کە بتوانی ئەو بڕیارەی بڕیارێکی دروست بێت و و چاوەڕێی دەرەنجامەکەشی بکەیت؟ بە دڵنیای وەکو وتمان ئەزموون لەگەڵ زانیاری بەشێکی گەورەیە لە دروستکردنی ئەم کەسایەتیە گەورەیە کە پێوتە منی باڵا، فرۆید پێی ئەڵێ منی باڵا، ئەبێ ئەمەیان پڕچەک کەین، پڕ زانیاری کەین، پڕ مەعریفەی کەین، بەڵام کەی پڕ مەعریفەی کەین؟ نەک لە سی ساڵیا من بێم خەریبم ئیشی لەسەر کەم، چونکە سی ساڵی درەنگە، هەر لە مناڵیەوە بین مناڵەکەمان کەسایەتیەکی گەورەی بۆ دروست کەین و خاوەن بڕیار بێت و قبوڵیشی کات بڕیارێکی یا ئەنجامەکەی وانە بدەی ئەوە بڕیاری خۆتە. ئێستا من زۆر لە بابەتی پەروەردەیە لە مەکتەبە لە شوێنان ئەڵێم کوڕی من ناتوانم بڕیارێ بۆ بم تۆ شتە ئەبی بە دکتۆر یا ئەبی بە محامی من پێت ئەڵێم ئەمە ڕێگەی دکتۆری ئەوە ڕێگەی محامیەتیە خۆت دانیشە بیرکەرەوە بزانە ئەگەر دکتۆر بی ستایلی ژیانت چۆنە و بەرهەمی ژیان داهاتت چەنە چونکە زۆربەی ئیشەکان بۆ داهاتە یان مناڵێکی بچووکمان هەیە ئەڵێم دەستی ڕاست و چەپێ هەیە دەستی ڕاستێ ئەنجامە ڕاستەکەی دەستی چەپێ ئەنجامە غەڵەتەکەی کە ناتەوێت ئەنجامی دڵخوازت نیە سزاکەیەتی دەرەنجام ئەویش ئەگەر ئەم ئیشە بکەی هەر ئیشە کە تۆ ئیکی من پێت ئەڵێم ئەمەی هەیە ئەوەی هەیە ئەگەر ئەمەت کرد خۆت هەڵبژارد و ئەمەشت هەر خۆت ڕۆشتی بەشێکە لە خۆت دەسەکان بەشێکە لە خۆت ئەو کاتە ئەو مناڵە فێرە بێت کە هەر بڕیارێکی یا هەر شتێکی شکان دەی من کردوومە باجەکەش شێم لەم و دوا ئیشی غەڵەت ناکەم خۆی بڕیاری ڕاستەیات. دەسەکانت خۆش بێت. سپاس بۆ زانیاریەکانت. زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوونت.